سلاي خواهي قولي تاليه بتاوري من انوكاتا لفيديو يكني ابا بدي اقلنا لكنالي كل تانيمي دا غري مولاي ايو عزيز بو اواني كا اغان لبو لبشي كوميونيتي كانالكا بوست اكم كردو بو كنوسيبوم لكوميديا بوست بنوسن واتا چي برسيارك تانه بنوسن لبوست اكي اين دادا اوالاني برسياركان دادمو ياخد بلهم لفيديو اكي اين دادا و امش يسا ام فيديو اكي اسا والامي برسياركان دادمو وابزام نو بو ده پرسیار هاتو بو استاش بانای خواه لبینی نو بسین والا می پرسیار کن تینو دو اینترو که و بالا هارو ام پرسیار یکم لن ویدیو للاین خاتو بهر تاریقو داوا کریم و یک کلا کانال کرد بهش یک دنبنی بر ریاکشن کردنی انیمی لگر ریزم. لپیش ریزت براستی بلن باوش تعبیش شونه کی زور باشه تا به وکو وگر یوتیوبر عربی کان بینی بیه اما اولترا دراگون سفاح امشتانه یا خود یوتیوبر انگلیسیش بیه ابیش شونه کی زور باشه تا به او آوا یت تیغ یعنی به شونه تا بهم استاد شونه کی وام دیه که ریاکشنی لکم خوگینه اتوان بیکن بلن با کورتی که اگه شوین دیه بالام لعنده ده اگل هر برخ سید هر برخ با کورتی که اگل هر برخ سید او با دنیایو ایکم بوچی نایکم پس یاری دویو للاین باوان گیمر و کک باوان گیمر الیت اتوانی راپی کلوو گون اپلود بکی والا بوچی نا استا سری که اکم بزنم راپکانی چونو و اگر ریکو تو ایکم پرسیاری دوی اول لاین کانالی گورانی روس خوشترین انیمی که بینی و تو کاریگری لسه جیان هبو به کم انیمیه بوا به املا اولا یک سر والام پرو والا که که ام انیمیه املا اولای تیانیه انیمی دیتکتیف کنانه چون که هر لمنالی و سیده کم و زوشتی لوفیر بوا بوی کاریگری لسه جیان هبو یعنی اوی انیمی که بینی بیزانه که زوشتی تیه کشتی زوری لوفر وی براسی زنیاری عامی زور تیه انیمی دیتکتیف کنه هر بوی عالم انیمی دیتکتیف کنن و راست انیمی دیتریش زورم بینیو باکو وان پیس و ناروتو به چی انیمی بخیل تا بینیو بس هر بلایم نو انیمی کنن برسین انیمی و بچینه پرسیاری دوائی پرسیاری دوائی ولی لعین که المومو فرانکلین والله اینا یکی سیش بس خوشترین انیمی بلاتو و اصاوتم انیمی دیتکتیف کنن چند زنجیره انیمیت بینیو والله اونا زورم بینیو باور کنه تو ام بیش میرم بس صد انیمیت یا پرکا اوی بینی بیتم خوشترین کارکتر بلاتو خوشترین کارکتر بلای منو جینه لناو انیمی دیتکتیف کنه چه سایتیان اپی بکردینی بو انیمی بزوری حالیا انیمی کلاود و انیمی سلر پیشتر لسایتی توفی او انو سیر مکیان لیوتیوب و به هر شوی نگم دست او دیسای مکد بس بلای منو انیمی کلاود زور باشه با داونلود کردنی انیمی کن چون که میگابایتی کم ترو و هر و انیمی سلایرش انیمی زوری تیه بر جنوسی عربی و ایتر بر شوازی که باش لیوی دان رو براسی و زوش القا کن اپلوت دن و راستا خوب بابس نیست پرسیاره که توی پرسیاری دوی او للاین که کورکینگ اویو آله تمنه چنه تمنی من حفدونی و اتوانی بلی هشته راست خوب پرسیاری دوی او اما للاین یامی اکام او دو پرسیاراتو تکه دو پرسیارم یک بو وکو یوتیوبر یوتیوبری ولاتانی که راو بوتون لسر انیمی ناکی پرسیاره کی زور جوانه و والله من بو او او که که اکتیوی زور بکن بوهید لراستی من بینیم ل یوتیوبر کانی تر هنی یوتیوبری تر هن او ریویو اکن بو انیمی و منش ل بو یوکوسونو در نیورلند و تا The Promised Neverland تعقیم کرده و نظری و شد دانیم بلام اکتیوی کی کمی باو و انشالله لعنده دا هوله کی تری بو دمو لسر انیمی کی تری کم اگر اکتیوی بو هاو او بردوام بین اکتیوی شی بو نیر او هیچ برسیاره که تریش یک هفته ماو بو اتاک اون تیتان یک هفته ما بو اتاک اون تیتان راو بوسنی خود بله بستری والا انیمی که برای من هل لیسا و توانم بلیم که ابیت باشترین انیمی سال چون که هیچ انیمی که تر نگات اصلی من مانگاکیم خویندو تو و بو انیمیشن و تریلر روشته که بینیم براستی انیمیشن که زوز و جوان دیاره و دلنیام هر وقت گوتم ابیت باشترین انیمی سال ولی دوی اویشو انیمی وان پنچ من هی پرسیاری دوی او بابزانین للاین کاک محمد گوستو
ویدیو بکە یە کۆمەڵ ڕسمی جواندانە هی کارکتەرەکان ناو ئەنیمی و باسیان بکە و بەس ڕسمەکان لەناو فایلێکدا لە میدیا فایر بڵاوکە و لینکیمان بۆ دانێ وەڵای جددی سەد لە سەد تێنەگەشم بەس وا بزانم ئەڵێ کە باسی ڕسمی ئەنیمی کەم ڕسمە جوانەکان بێنم فان ئارت و ئەم شتانە و لینکەکەیتان لە دیسکریپشنە بۆ دانم و خۆشم تۆزە باسی بکەم وەڵا ئەبێ بۆنە هەوڵ دەدەم لە ئایندەدا بیکەم لەوەشە میموشتیش بێنم واتە ڤیدیۆ مەبەسم ڕسمی کۆمیدی دانێ باسیشی بکەین ئەبینی هەنێ فکرم هەیە بۆ شتان پرسیاری دوایەوە لەلاین xxx پەیوان دیسانەوە سێ ئەمە بەکسە چییە ماڵی باوکەم ئەمهم بەچی زمانێک تەماشای ئەنیمی ئەکەی بیریت لەوە نکردوەتەوە کە هەوڵ بەی ئەنیمی بکەی بە ژێنووسی کوردی من ئێستا وەڵام من زۆر جار بە عەرەبی سەیری ئەکەم بەس ئەتوان بە ئینگلیزیش سەیری بکەم و ئایا بیرم لەوە کە دەوێتەوە کە ئەنیمی ژێنووس بکەم بگرە ئەنیمیم ژێنووس کردووە حالیان خەریکم ئەنیمی ژێنووسەکەم بۆ ئەوانەش پرسن چی ئەنیمیە ئەوە فلیمەکان ئەنیمی کۆنان ژێنووسەکەم لەبەری هەتاو کەسە یەک کەس بیری لێ نەکردوەتەوە بیکەن بەڵێ بەڕێزان پێشەوەی بچینە ناو پرسیاری ئەخی ئەمەوێ پێتان بڵێم ئەوانی کە دڵیان لاوازە و بەرگەشتی لە ناکەو ناگرێت کە باێست هەر ئێستا لەم ڤیدیۆ دەبچن چونکە خۆم شەخسیان کە و پرسیارم بینی یەک سەمیان بردووە تەوارێکە و ئەوە تۆزەکە بێهاتومەتەوە و وتم بە ئەم ڤیدیۆیە تۆمار بکەم دووبارە یەکەمەوە ئەگە دڵت لاوازە ئەوە هەر ئێستا لە ڤیدیۆکە دەرچوو پرسیارەکە لەلایەن کاک سەرهەد ئیدریس دوو کۆ دوو ئەکادە چەند نانی تکایە کاک سەرهەد بۆچی ئەو پرسیارەوەکە بەڕاستی تاماوم ئەوم لە تۆ لەبیر ناچێت پرسیارێکی زۆر زۆر قورسی کردەوە لە ڕاستیدا ناتوان وەڵانی بدەمەوە چونکە من زۆر خراپم لە بیرکاری و ئەو شتانەشە لە مەکتەباوە دەرەجەکانیشم زۆر باش نییە بەداخەوە ناتوان وەڵامت بدەمەوە و بەڵێ هاوڕێیان لێرەدا دێنە کۆتایی ڤیدیۆکە هیوادارم کە ئەم ڤیدیۆتان بەڵدڵ بوو بێت و ئینشاڵا لە ئایندەدا ئەوە بڕگەی زیاتر ەکەینەوە بۆ وەڵامدانەوەی پرسیارەکان یاخود ئەو بڕگانش ئێسا لە ڤیدیۆکەدا یەک دوانە باس کرا ئینشاڵا ئەگەر ئێوە ئەکتیفن وەڵا هەموو شتێکەکەی ئەگەریش یەکەم چاتەکە کەناڵەکە بینی بەناوی کوردەنمی و ڤیدیۆ لەسەر ئەنیمی بە کوردی بڵاوکاتەوە ئەوە هەر ئێستا سەبسکرایبی کەناڵەکەمان بکە و ئاینەو کاتاتان لەگەڵاو بوو هەتاوەکو ڤیدیۆیەکی تر و بابەتی تر هەر شەڵ ئەوە لەکەین پلێشکەشە یارەکەم بردەوە